صوت انا بيت كومسيون يلب جارنا كان رايقي عندهم رول الصدانة وتودو ينجام مفرمية السرطة يكان أشكرا دكتو هر لم هفته يجدا أنجام كوتا يكان غادا جينن عبد الرحمن خليفة بر برسيبي وندي جماور يكان كومسيوني بالاي سر بخوي هلب جارنا كان با ان ارتي راقيند بريا رام رولا كونغريك روجنا منو سيدا لصدانة وتودو ينجام السرطة يكان هلب جاردن بو خولي چوارمي برلماني كردستان راب جينريت سرکرده که بزودنوی گران اشکرای کرد اگر بجداری حکومت بکن اوانیوی وزارتکانی کابینی داتو با گران دبید لگل جگرانی سروکی حکومت و سروکی پرلمانی کردستان روشنامه شرق لوسط لازاری سرکرده که بزودنوی گران و کنوی نهین را و گوستی و لستادا گران چاوروانی انجام رسمی کن و دلنیاشن دنگی زیادریان هینه و بریار کوتای امانگا رجب طیب اردوغان سر وزیرانی ترکیه ناوروکی پاکیجی دیموکراسی با چارەسەری پرسی کرد لباکوری کردستان را بگیند. سرچاویگ لسروکایتی انجمنی وزیرانی ترکیه و با آژانسی انادولی ترکی را گندوار رجب طیب اردوغان روژی سی ایلولی داتو ناوروکی پاکیجی دیموکراسی لانقره را دگیند. شوی رابردو لشاری هولر با سالی دوم لسریک شاجوانی هرمی کردستان حلب جردرا که کچیکی شاری سلمانی و دانشتوی ولاتی سویسرا فنگ محمدی تمن 25 سال توانی لناو دوانزک چیتر دا تاجی شاجوانی لشن عزیز ور بگرید که شاجوانی سالی رابردو بود وزارتی پلاندانان یراغ اشکرای کرده هاتی مانگانی تاک برزبوتا و رجی هجاری کمی کردوا. مهدی علاق بریکاری وزارتی پلاندانان یراغ با روشنامه صباح را گند و انجام دانی روپیوی که عبوری و کمالایتی لسر 25000 خیزان یراقی در کوتوا استی ده هاتی مانگانی تاک برزبوتا و با 247000 دینار. سرچاوێك لە وەزارەتی ناوخۆی عێراق ئاشکرای کرد بەرەبەیانی ئەمڕۆ چوار خانوو بە بۆمبی چێنراو لە باکووری بەغدا لەلایەن ژمارەیەک چەکداری نەناسراوەوە تەقێنرانەوە کە خاوەنەکانیان سەربازی ناوسوپا و پۆلیس بوون سەرچاوەکە بە ئەمەدا پرێسی ڕاگەیاندووە لە ڕووداوەکەدا کە لە قەزای تارمیە بووە سێ کەس کوژران و 16 تر بریندار بوون هەروەها زیانێکی مادی زۆر بە خانووەکان گەیشتوون وتیشی هێزێکی ئەمنی گەورە گەمار و شوێنی ڕووداوەکەیان داوە و لێکۆڵینەوەیان دەست پێکردووە ژمارەیەك پەرلەمانتاری لیستەکانی عێراقی و دەوڵەتی یاسا و هاوپەیمانی کوردستانی ئەمڕۆ نیگەرانیان لە دواخستنی ناردنی یاسای بودجەی گشتی عێراق بۆ پەرلەمان پیشاندا تا لێکۆڵینەوەی لەبارەوە بکرێت و دواتریش پەسەند بکرێت پەرلەمانتارەکان نیگەرانی خۆیان لە گەشبینی حکومەت پیشاندا بە قەبارەی بەرهەمی نەوتی هەناردەکراو و نرخی فرۆشتنی تاکیدیشیان کردەوە پابەند نەبوونی بە قەبارەی بەرهەمێنان و نرخی بودجەی گشتی دوادەخات جگری سەرۆککۆمار عێراق داوای کرد هەڵوێستێکی نەودەوڵەتی بۆ ڕووبەڕووبوونەوەی تیرۆر بگیرێتە بەر ئەوەش لە ڕێگەی ڕیشەکێشکردنی سەرچاوەداراییەکانەوە تاکیدیشی کردەوە جەنگ دژ بە سوریا هەڕەشەیەکی ڕاستەقینەیە و لەسەر خاکی عێراق و گەلەکەی لە وتەیەکیدا کە لەبەردەم کۆمەڵی گشتی نەتەوەگرتوەکان خوزەیر خوزاعی ڕایگەیاند کە تا ساڵی 2015 و دوای ئەو مێژووەش عێراق هیچ جۆرە گەشەکردنێک بەخۆیەوە نابینێت ئەگەر تیرۆر بەردەوام بێت داوەشی لە کۆمەڵگەی نەودەوڵەتی کرد هەڵوێستێکی زانستی و پراکتیکی دژ بە تیرۆر بگرنە بەر کۆمپانیایەکی ئەمریکی ئاشکرای کرد کە گرێبەستێکی بە بەهای 20 ملیۆن دۆلار لەگەڵ حکومەتی عێراقی مزا کردووە بۆ فرۆشتنی ژمارەیەک ڕۆبۆت کە لە ئاشکراکردنی تەقەمەنیەکاندا بەکاردەهێنرێت کۆمپانیای کەنتیگ نۆرس لە بەیاننامەیەکدا ڕایگەیاند لە 26ی ئەم مانگەدا گرێبەستی لەگەڵ دەسەڵاتدارانی بەغدا بە بەهای 20 ملیۆن دۆلار ئیمزا کردووە بە مەبەستی کردنی ژمارەیەک ڕۆبۆت لە جۆری تالۆن ئایڤی لە چوارچێوەی ئەو سیاسەتەی کرانەوەی کە حکومەتی نوێی تاران پێڕەوی دەکات دوێنێ سەرۆکی ئەمریکا پەیوەندیەکی تەلەفۆنی لەگەڵ هاوتە ئێرانیەکەی ئەنجامدا کە لە دوای زیاتر لە 34 ساڵەوە ئەوە بێکەم پەیوەندی نێوان هەردوو سەرۆکی وڵاتە ژمار دەکرێت پەیوەندیەکەش بەر لە ڕۆشتنی حەسەن ڕۆحانی لە بارەگاکەی خۆیەوە بەرەو فڕۆکەخانە بووە تا لە نیویۆرکەوە بەرەو وڵاتەکەی بەڕێ بکەوێت کورتی هەواڵەکانم پێشکەشکردن شاد و بەختەوە بن